بۆ کاک حەمەی حاجی زیاد و کاک یاداشتی حاجی زیاد و کاک خالیدی حاجی زیاد، بۆ کاک سامانی حاجی زیاد و بۆ کاک سۆرانی حاجی زیاد و کاک وەلیدی حاجی زیاد و بۆ ئەو شەش برا بەڕێزە. خودا لە یەکدان نەکا، هەرەوە لە پشتی یەک بن، چاوی دوژمنان دەربێنن، دوژمنەکانتان چۆل بکەن. کاک ڕەمەزان بەخێر بێ. ئەترسم مەترسم تا دێمەوە، ئەترسم تا دێمەوە بمرم سەر بنێمەوە، ئەترسم تا دێمەوە بمرم سەر بنێمەوە، شەقامیش نەمناستەوە بڵێن کێ دێتەوە، کەرکوک سوێن بە نمەکت ڕۆژێ دادێ دێمەوە. کەرکوک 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 سوێن بە نمەکت ڕۆژێ دادێ دێمەوە، کوچە و کۆڵانەکانت وێنەکانت وێنەکانت وەک مناڵ لێسمەوە، لە یادگارێکان جاران لەوێدا دەتوێمەوە، لە یادگارێکا مناڵیم لەوێدا دەتوێمەوە، لە ناو کوچەکانی تۆ لەوێ سەردەنێمەوە، لە ناو کوچەکانی تۆ لەوێ سەردەنێمەوە. بۆ حەمەی حاجی زیاد، بۆ حەمەی حاجی زیاد لێی دەکەم ئەو سڵاوە، سڵاو لە کاک یاداشتی دەزانم چەنێ پیاوە، یاداشتی حاجی زیاد لە ژەی چاوم دامناوە، خالیجی حاجی زیاد خالیدی حاجی زیاد ئەزانم چەنێ پیاوە، کاک سامان حاجی زیاد کاک سامان حاجی زیاد ئەنگلێنەی چاوە، جگەر گۆشتە هەناوە، لە خزمەت کاک سۆرانم سۆرانی حاجی زیاد لێی دەکەم ئەو سڵاوە، کاک وەلید حاجی زیاد کاک وەلید حاجی زیاد باو باپیری پیاوە، کوڕانی حاجی زیاد لێتان بێ هەوسڵاوە، هەردەم لە پشتی یەک بن هەتا حەیاتان ماوە، دوژمنان تا شۆر بکەن دوژمن بدەنە لاوە، دوژمنان تا شۆر بکەن دوژمن بدەنە لاوە، لە خزمەتیاندا هەمە و ئیمڕۆگە گادەی پیاوە. هێندەی شعرم نووسیوە شعر نامناسێتەوە، هێندەی شعرم نووسیوە شعر نامناسێتەوە، بۆ مەلا عەلی کەڵک ژنم نابەستێتەوە. بچمە لای مەلا عەلی ژنم نابەستێتەوە، لە ڕێی جوانی دەهاتومە و ڕێبوارم بڕێتەوە، قەیدی نییە بە ئاوارەی هەولێرم بکەنەوە، قەیدی نییە بە ئاوارەی هەولێرم بکەنەوە، هەر وەکو جاری جاران تەرحیلم بکەنەوە، هەر وەکو جاری جاران تەرحیلم بکەنەوە. بۆ حەمەی حاجی زیاد دەزانم چەنێ پیاوە، کە حەما گلێنەی جاوە جگەر گۆشتە هەناوە، لە خزمەتیدا هەمە و هەتاکو عەلی ماوە، هەتاکو دوا ڕۆژە مرم لێتانەکەم ماڵاوە، هەتا سەردەنێمەوە و لە ژین دەکەم ماڵاوە، بەس بە هیوام جارێتر بەس بە هیوام جارێتر ببینم ئەبەو چاوە، ئاڵاکەی کوردستانم من لە کەرک هەڵدراوە، ئاڵاکەی کوردستانم دوان لەوێ هەڵدراوە، بەخویدای بە فیدای ئازادیما بە فیدای ئازادیما ماڵاوای لێ کراوە، بە فیدای ئازادیما ماڵاوای لێ کراوە، کەرکوکم لە بەند دوژمن کەرکوکم بن دەست دوژمن لە بن دەستیان کراوە، کەرکوک لە بن دوژمنە و لە بن دەستیان کراوە. سڵاو لە کاکە دواڕۆژ، سڵاو لە کاکە دواڕۆژ، سڵاو لە کاکە دواڕۆژ، کاکە دواڕۆژ، کاکە دواڕۆژ دەزانم ژەنێ پیاوە، لە خزمەت کاک بیلالم لە خزمەت کاک بیلالم خۆم دوژمنم ماساوە، سڵاو لە کاکە بابۆ سڵاو لە کاکە بابۆ کاک مەنسوڕ گەلێ پیاوە، لە خزمەتیاندا هەمە و هەتا حەیاتم ماوە. عاشقی بەژن و باڵایم خۆ لە مێژە سوتاوم شێتە بم سەرخۆشە بم بە عەلی دێنی ناوم. ئەک عەلی قوربانت بێ. شێتە بم شێتە بم شێتە بم سەرخۆشە بم بە عەلەت دێنی ناوم ئەک عەلە قوربانت بێ هەتا لەو ژینەی ماوم. حەز دەکەم منیش نەمرم هەتا لەو ژینەی ماوم حەز دەکەم منیش نەمرم هەتا لەو ژینەی ماوم جارێکی دیکە کەرکووک بدینمەوە بە چاوم. جارێکی دیکە کەرکووک ببینمەوە بە چاوم بۆ حەمەی حاجی زیاد برای بەرزە خوڵقاوم بۆ حەمەی حاجی زیاد برای بەرزە خوڵقاوم بۆ یاداشتی حاجی زیاد دایمەن لە خزمەت پیاوم سڵاو لە کاکە خالید دایمەن سەر لە پێناوم ئەمن خزمەت یانەکەم هەتا لەو ژینەی ماوم ڕۆژێ دێ منیش دەمرم لەو ژیانەی نەماوم یا سەیارە لێی داوم یا بۆ خۆم وەرگەڕاوم یان بە گوللەی دەمانچە بە دەست نامەرد کوژراوم لەوە زیاتر چی هەیە دەبابێ بۆی وەستاوم لەوە زیاتر چی هەیە دەبابێ بۆی وەستاوم بەس دڵنیام دوای مردن دڵنیام دوای مردن بەس دڵنیام دوای مردن کە ئەڵێن مردوم ماوم کەس دڵنیام دوای مردن کەڵێم مردوو نەماوم دڵنیام دڵنیام دۆستەکانم دڵنیام دۆستەکانم دڵنیام دۆستەکانم لەسەر گۆڕم وەستاون دڵنیام دۆستەکانم لەسەر گۆڕم وەستاون دەڵێم بم بەنا کەرکک لەوێ بمنێژن ماوم ئەڵێم بمنێنە کەرکک لەوێ بمنێژن ماوم لە خزمەتیاندا هەمە و هەردەم بچکۆلەی پیاوم لە خزمەتیاندا هەمە و هەردەم بچکۆلەی پیاوم. گریانم گریانم بۆ حاڵم دێ لە ئازار و خەمایە دەردەکان دێنە پێشێ و خوا خۆشیم لە جۆدایە یادگارێ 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 جوانەکانم چاوپۆشی لێ کرایە یادگارێ جوانەکانم چاوپۆشی لێ کرایە خدایە هاوار بۆ تۆ سەربەخۆیی بۆ نایە خدایە هاوار بۆ تۆ سەربەخۆیی بۆ نایە بە شەهیدانم دەڵێم بە شەهیدانم دەڵێن بحەسێنەوە وایە بە شەهیدانم دەڵێن جێتان بەهەشتە وایە بە شەهیدانم دەڵێم جێتان بەهەشتە وایە ئەی برای هاوسەنگەرم ئێستا هەشەیدی وایە ئەی برای هاوسەنگەرم ئێستا لە ژیان نەمایە ئەو شارەی ئەو شارەی کە ئێواران کە پیاسەت دەکردایە ئەو شارەی کە ئێواران کە پیاسەت دەکردایە وا لە بن دەست دوژمنە و لەوێ خافور کرایە وا لە بن دەست دوژمنە و لەوێ خافور کرایە چەک هەڵگری شارێکم دوژمن تایە پاشایە چەک هەڵگری شارێکم دوژمن تایە پاشایە چی هاوڕێ و برام هەبوو شەهید بوو لەو ڕێگایە لەسەر حەقی خۆمان و شاری خۆمان خودایە ئەوەی دۆستەکان کردیان دوایش دوژمن ئاوایە ئەوەی دۆستەکان کردیان دوایش دوژمن ئاوایە نەفرەت بێ لە بێگانە و من نەفرەتم لێدایە نەفرەت بێ لە بێگانە و من نەفرەتم لێدایە عەیف بۆ شاری دووزم ئێستا خابور کرایە ئەوە تە شانزەی دەهات خوایە بۆ تۆ خودایە ئەوە تە شانزەی دەهات ڕەبی شۆرایم دایە ڕەبی شۆر بەم لەم ژینە بمرد بایە و نەمایە ڕەبی عەلی لەم ژینە بمرد بایە و نەبایە شانزەی دەم نەبینیایە داوام دەکرد خودایە شانزەی دەم نەبینیایە داوام دەکرد خودایە ئێستا شانزەی وادەیە پشتم چەمایە خودایە وا شانزەی دەهاتەوە پشتم چەما خودایە کەس لە کوردیش تێناگا خوایە ئیشی تۆ وایە خودایە ناشکر نیم هەتا لەم ژینەی مایە بەڵام بۆ شانزەی دەیم بۆ ئەم کارە داوایە کەس نەهات بەهانامان خوایە ئیشت بۆ وایە کەس نەهات بەهانامان ئەڵڵا ئیشت بۆ وایە.